خۆشەویستان و ئازیزان، سڵاوتان لێبێ. خۆشحاڵم لەگەڵتان ئەبم و بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێی بەرنامەکەمان. بۆ ئەمجارە و تەوەری بەرنامە باس لە نەشتەرگەری جوانکاری دەکەین. ئەویش بە میوانداری دکتۆر کاردان ئەحمەد نەجارە کە پزیشک و پسپۆڕە لە بواری نەشتەرگەری جوانکاریدا. وەک هەمیشە دەڵێین کە ستایل و شێوازی بەرنامەکەمان بەم جۆرەیە، پزیشکەکان دەبەینە لای هاوڵاتیان لە بازاڕ و لە شوێنە گشتیەکان. پێکەوە گفتوگۆ دەکەین سەبارەت بە نەشتەرگەری جوانکاری، بزانین نەشتەرگەری جوانکاری چییە و بۆچی ئێستاش تەنها لە هەرێمی کوردستان ئەم بابەتە ڕووی لە هەڵکشان نەکردووە، بەڵکو لە جیهانیشدا ئەم بابەتە بوونی هەیە. دەچمە لای دکتۆر بزانین خۆی چیمان پێ ئەڵێ لە نزیکەوە، دواتریش دەگەڕێمەوە لاتان. دکتۆر گیان چۆنی؟ بەس بەخێر بێ یاخوا دێرین خان باشی سپاس دەکەم بەخێر بێ فەرموو. چاوەکەم. سڵاو دکتۆر. سڵاو دەبێ باشی بەخێر بێ. چۆنی؟ سپاس دەکەم تۆ باشی سپاس دەکەم بەخێر بێ. تۆ باشی. خۆشەویستان لەگەڵ دکتۆرا پێش ئەوەی بەڕێ بکەوین و بچینە لای هاوڵاتیان لە بازاڕ و شوێنە گشتیەکان، خۆتان ئەزانن کە شێواز و ستایلی بەرنامەکەمان بەم جۆرەیە لەگەڵ پزیشکە بەڕێزەکانە پێکەوە دەچینە لای هاوڵاتیان، ئەوان هەر پرسیارێکیان هەبێ خۆیان ئەتوانن لە پزیشکەکەی وەر بکەن و وەڵامیش وەربگرن. دکتۆر گیان جا بۆ ئەمڕۆ باسی نەشتەرگەری جوانکاریە. ئەزانم کە خانمان حەزیان پێیە، بێگومانیش پیاوانیش بێبەش نین. ئەم بابەتە نەک تەنها لە کوردستان بەڵکو لە تەواوی جیهانا ڕووی لە هەڵکشان کردووە. پێش ئەوەی بچینە لای هاوڵاتیان چەند پرسیارێکم هەیە گەر بتوانی وەڵاممان بەیتەوە سپاست دەکەم. ستایلی بەرنامەکەت پێ چۆنە؟ زۆر باشە بەرنامەیەکی مەیدانیە ئەوە تۆزێ جیاوازە یانی وەکو بەرنامەکانی تر نییە هەر تەنها لە کلینیکا بێت و پێم خۆ پێم خۆشە و پێم باشە بەسەر چاو. زۆر باشە دکتۆر گیان ئەمەوێت لەوە دەست پێ بکەم خۆت ئەزانی جوانکاری بابەتێکی زۆر قوڵ و قوڵ هەڵەگرێت بەڵام بۆ نمونە ئێستا هەندێک کەسە بینی یەت وێنەی کەسێکی ناودار یان کەسێکی دیکە ئەهێنێ ئەڵێ لەسەر ئەمە تۆ نەشتەرگەری جوانکاری بۆ من کەیتی، ئایا نەشتەرگەریەکە لوتە یاخود دەموچاوێتی یاخود جسمێتی، ئێوە تا چەند لەگەڵ ئەم ڕاو بۆچوونەی هاوڵاتیانان؟ نا، لە ڕاستیا ئێمە بۆیان ڕوونەکەینەوە کە هیچ کەسێک ناتوانرێ وەکو کەسێکی تر لێ بکرێ، چونکە شێوازی دەم و لوت و چاو و دەموچاوی کەسەکان بە عام هەمووی جیاوازن. بەڵام ئێمە پێوەری جوانیمان هەیە بۆ هەر کەسێک کە لەگەڵ دەموچاویا بگونجێ، بۆ نمونە هەموو لوتێک ناکرێ بچووک بێ، هەموو لوتێک ناکرێ بەرز بکرێتەوە، پێشی بەرز بکرێتەوە یا شتێکی ئاوا. بۆیە بۆیان ڕوونەکەینەوە کە ئەو پێوەرانەی کە ئێمە خوێندومانە و لە کتێبی نەشتەرگەریەکە جوانکاریەکانە و چەند ساڵ مومارەسەمان کردووە تیانەگەینین کە بەو شێوە ئەبێ. ئیتر خواستی چارەخوازەکە و لەگەڵ ئەو لایەنە زانستی کە ئێمە ئەگەینە نەتیجەیە لەگەڵ چارەخوازەکە کە گەیشتنە نەتیجەیەک ئینجا بڕیاری نەشتەرگەریەکانیان بۆی. هیچ کاتێک هەبووە چارەخوازێک بڵێ نا هەر ئەبێ بۆم بکەی؟ ئەمە لەسەر مەسئولیاتی خۆی بۆ نموونە. بەڵێ زۆریان هەن کە وا ئەڵێن، بەڵام ئێمە لەو حاڵەتانەیە زۆر جار ئەگەر بزانین زۆر لە لایەنە زانستیەکە لا ئەیا نەیکەین باشترە و پێیان ئەڵێین بەو شێوەیە وا دەرناچێ و زۆر ناشرینە ئەبێ و لە پێوەرەکان دەرەچێت. بۆیە لەو حاڵەتە نەیکەی باشترە. دکتۆر بابەتێکی تر بەربڵاوە هەندێک جار بۆ نمونە بۆ نمونە ئەچینە لای پزیشکێکی پێست سێرەکەی اختصاصی ئەو نییە کارێکی تری جوانکاریت بۆ ئەکا. بەڕێزتان تا چەند لەگەڵ ئەمەیان تا چەند حەزەکەی ئەم بابەتە هۆشیاری بێتەوە بۆ هاوڵاتیان بۆ نمونە ئێستا من پێستم پەڵەی هەیە ناکرێ من بچم بۆ لای دکتۆرێکی جوانکاری تر بڵێم وەڵا تۆ جوانکارێکم بۆ بکە ئەمە چییە لەبەرەوەی باشتر دەرکەوم چۆن ڕای بەڕێزت چیە لەسەر؟ بەڵێ تەبعەن هەموو پسپۆڕیەک پسپۆڕێک هەموو پسپۆڕیەک بڵێن قورسایی خۆی هەیە باشە یعنی بۆ نمونە پزیشکێکی بەڕێزی شەویلگە و ڕوو پزیشکێکی بەڕێزی پێست پزیشکێکی بەڕێزی نەشتەرگەری گشتی ئەمانە هەمووی ئیشی خۆیان هەیە و من بۆ نمونە وەکو پزیشکی نەشتەرگەری جوانکاری لە ئیشەکانی ئەوان نازانم. و ئەم شتە بە پێچەوانەشەوە هەر ڕاستە واتا بێ هەموو پسپۆڕیەک ئیشەکانی خۆی بکات. کەیس هەبووە بێتە لای تۆ بەم شێوەیە بێ بۆ نموونە کێشەی پێستی هەبووبێ؟ بەڵێ ڕۆژانە ڕۆژانە چارەخواز هەیە یەنە لام بۆ نموونە کێشەیەکی پێستیان هەیە ئێمە تۆزێ. Overlap هەیە لە ئیشەکانە واتە پێکداداچوون هەیە و ئەم پێکداداچوونە ئەبێ ڕوون بکرێتەوە. ئەمە بابەتێکی قوڵ هەڵەگرێ یعنی ئەمە لایەنی وەزارەتی سەحەی تێکەوێ سەندیکای پزیشکانی تێکەوێ کە ئەبێ job description هەبێ. Job description واتە جیاکردنەوەی کارەکان. هەند هەرچەنە لە هەنێ بەشە هەنێ کار هەیە کە چەند بەشێک ئەتوانێ بیکات ئەمە ئاساییە بەڵام ئەمە ئەمە بەپێی guideline ە عالەمیەکان ئەم شتانە چارەسەرەکرێ و بەپێی ئەوەی کە ئەم branch انە چۆن دروست بوون و بۆچی هاتوون و ئیشەکەیان چییە تەنها ئیشی خۆیان بکرێ. وەزارەتی سەحە ئەمەی یەکلا کردۆتەوە یان ڕێنمایی گەیاندووە؟ ئەمە تەقریبەن سنوورێکی حەدی نییە باشە ناڵم چەند ئیشەکەی ئێستا بۆ نمونە لە بەینی پسپۆڕانی نەشتەرگەری قوڕگ و لوت و گوێ و پسپۆڕانی نەشتەرگەری جوانکاری هەردووکیان نەشتەرگەری دووتەکەن ئەمە ڕێگە پێیراوە لە عالەمە بەڵام هەنێ ئیشی تر هەیە کە بۆ ئێمە ناتوانین هی ئەوان بکەین و ئەوانیش ناتوانن هی ئێمە بکەن لەگەڵ پسپۆڕەکانی تریشا بۆ نمونە پسپۆڕی پێست من ناتوانم نەخۆشەکانی پێست ببینم و ئەوانیش ناتوانن نەشتەرگەری جوانکاریەکان بکەن بەڵام هەردوو لامان ئەتوانین بۆتۆکس و فیلەر و ئەم شتانە بکەین لەگەڵ نەشتەرگەری گشتیا بە هەمان شێوە ئێمە ناتوانین بڕینی گەدە بکەین بەڵام بڕینی پێستی زیادە و دەرهێنانی چەوری و ئەمانە ئەکەین و ئەوانیش ناتوانن ئیشەکانی ئێمە بکەن یانی ئەم شتە لە عالەمە guideline هەیە واتە ڕێنمایی هەیە و ئەبێ بەپێی ڕێنمایەکان بڕۆین و هەریەکە و ئیشی خۆی بکە و کاتە کەمترین چارەخواز تووشی زەرەرە بێت. بێگومان خۆشەویستان دەچینە بەردەم پرسیارەکانی هاوڵاتیان بزانین بۆ ئەم بەرنامەی ئەمجارە کێ میوان ئەبێ لە بەرنامەکە و کێ ئەبینین ئەو پرسیارانەش چین کە هاوڵاتیان لە پزیشکەکەمانی ئەکەین دکتۆر گیان بڕۆین فەرموو دەست خۆش. خۆشەویستان لەگەڵ دکتۆر کاردان ئەحمەد نەجار پێکەوە بەڕێکەوتین لە یادەکەی خۆیەوە بەڕێکەوتین بۆ شوێنە گشتەکان یاخود ناو بازاری سلێمانی ئەمانەوێت لە نزیکەوە لەسەر تەوەری بەرنامەکە تەوەری بەرنامەکەمان لەسەر نەشتەرگەری جوانکاری یاخود بابەتە جوانکاریەکان دەزانم کە خانمان زۆر حەزیان بەم بابەتەیە و ئێستاش پیاوان بێبەشیش نین لەمە من ئەمەوێت لەم بەرنامەیە باسی ئەرێنی و نەرێنی نەشتەرگەری جوانکاری بکەین جا خۆت دەست بکە. نەشتەرگەری جوانکاری ئەگەر بۆ پێویستی بێت و کەسەکە پێویستی پێی بێت جوان دەرەچێت. باشە. بەڵام ئەگەر کەسەکە پێویستی پێی نەبێ بە عەکسەوە تێکی ئەیات. کاتێک کە نەشتەرگەری پێویست نەبێ بیکەیت تۆ شوێنە باشەکە خراپ ئەکەی. بێگومان. یانی چونکە پێویست نییە بیکا. ڕاستە. ئێمە زۆر جار چارەخواز یەتە لامان پێمان ئەڵێ دکتۆر هەر ئەمەوێ شتێک بکەم. هەر ئەبێ شتێک بکەم. هەر ئەمەوێ شتێک بکەم بەڵێ. و من بۆی ڕوونەکەمەوە و ئێمە وەکو پسپۆڕانی نەشتەرگەری جوانکاری دایمە بۆیان ڕوونەکەینەوە کە شەرت نییە ئیلا نەشتەرگەرێکی جوانکاری بکا. و. ئەگەر کێشەیەکی نەبێ بۆ نموونە. ئەگەر کێشەی نەبێ. کەواتە لێرە چاولێکەرییە دکتۆر؟ بەڵێ تیایەتی لە چارەخوازەکان ناڵێین هەمووی تەبعەن لە هەموو شوێنێکا پێویستیات هەیە و هەشە وەکو چاولێکەری ئەیکا ئەوانی کە وەکو چاولێکەریەکە ئێمە زانستیان بۆیان ڕوونەکەینەوە کە ئەم نەشتەرگەریە و پێویست نییە و ئەگەر بیکەی خراپە بێ. دکتۆر ویستم ئەلێرە پرسیار بکەم کە ئەڵێی پێویست نییە. کەیسەکانمان جسمی خۆیان ئەناسن ئەزانن چ جۆرە نەخۆشیەکیان هەیە یان هەر یەکسەر هەر ئاوایەن و ئەڵێن نەشتەرگەریەکەمان بۆ بکە. هەنێکیان وەکو چاولێکەریە وەکو باسمان کرد و هەنێکیان نا وا ئەزانێ موشکیلەیەکی هەیە و لایەنی دەروونیەکەی وای لێ ئەکا کە وابزانێ موشکیلەیەکی هەیە ئەنجا ئەوە سایکۆلۆژیەکەیە بەداخەوانێ کە هەندێک جار ئێستا هەر ئەو نمونەی مایکل جاکسن بابەتە دەروونیەکەی بوو، حاڵەتە دەروونیە ناجێگیرەکەی بوو، متمانەی بە خودی خۆی نەمابوو. هەستەکەم بۆیە ئێمە پەیوەندیەکی باشمان هەیە لەگەڵ پسپۆڕانی دەروونی. من زۆر جار ئەوانەی کە ئەزانم کێشەیەکی دەروونیان هەبێت لە کاتی هەڵسەنگاندنی قسە و ڕەفتار و و تەوەقوعاتەکانی کە لە نەشتەرگەریەکە هەیەتی بۆیان ڕوونەکەمەوە کە پێویستە پسپۆڕێکی دەروونی بیبینێت یاخود توێژەری کۆمەڵایەتی. ئەوانە زۆر پێش نەشتەرگەری یان پێش هەر کارێکی نەشت جوانکاری ئێوە ئەو ڕێنمایی ئەیەن بە چارەخواز یان بە کەیسەکە؟ خوازێک بۆ ئەوانەی کە پێویستیان وەری ئەگرن ڕێنمایەکە دکتۆر؟ بەڵێ بە خۆشحاڵیەوە. زۆر باشە کەواتە با بچمە لە لای ئەم دوکانەوە ئەزانم خانمێکی لێ حەزەکەم بیبینم خانم گیانم کاتەوە باش. باشتر بۆ سڵاو لێبێ هەراوەش هاتم بۆ لات بەس حەزەکەی با بێمە ئا ئێرەوە بۆ لات. بەڵێ. چۆنی؟ باشی تەندروستی چۆنە؟ زۆر سپاس. باشی؟ بەرنامەی چارەناسە لە کەناڵی زووم. بەڵێ. پزیشکێکمان لەگەڵە پزیشکی جوانکارە گەر بێیتە ئێرە سوپاست دەکەم بۆی خاتون گیان چیتە زۆر سوپاست دەکەم. پزیشکێکی جوانکاریمان لەگەڵە. بەڵێ. ئەم پزیشکە. خۆشحاڵ بووم زۆر سوپاس تۆ چۆنی دکتۆر گیان باشی شکر زۆر سوپاس. لەگەڵمانە ئەمڕۆ ماندوویەکەین ئەمانەوێت ڕاستەوخۆ خەڵک خۆی هەر پرسیارێکی هەبێ لەسەر بابەتە جوانکاریەکان بێگومان خۆش دەزانی کە لە کوردستان ئێستا خەڵک حەزەکا زۆر جوان بێ ئیتر ئا لە ڕێگەی بۆتۆکسەوە بە فیلەرەوە بێ نازانم زۆر شتی تر هەیە ئیکە ئینجا ئەگە هەر پرسیارێکت هەبێ وەکو خانمێک ئەتوانی لە پزیشکەکەی پێ فەرموو. سەرەتا بەخێراتنتان ئەکەم زۆر سپاس سپاسی دکتۆر ئەکەم عەزیەتی کێشاوە بە تەئکید خانمان دائیمی حەزیان لە جوانکاریە خۆشم لەگەڵ ئەو بەشام ڕاستەکەی وەڵا چەند پرسیارێکم هەیە ئاراستەی دکتۆر گیانی بکەم ئەگەر عەزیەت نوێ جوابم باتەوە دکتۆر گیان من ڕاستەکەی بە بۆنەی تەمەنمەوە هەڵکشانی تەمەنمەوە هەستەکەم پێستی دەمچاوم دابەزیوە یەعنی تەواو دابەزیە تۆزێ ها پێی ئیزعاجم حەزم لێ نییە ئاوا بێ ئەمەوێت چی بکەم باشە هەتا تۆزێ ها شێوەی دەمچاوم جوان دەرکەوێت چزانم قەڵەو بێتەوە ئەها ئاو شتانە. ماشەڵا خۆ جوانی. سپاست دەکەم چاوت جوانە. خانمێکی ناسک. بەڵێ زۆر سپاس بەڵام چاوتان جوانە. چ شوێنێکی دەم و چاو زۆر بێزارت دەکا ئایا بە عام پێستەکە یان پێستی لای چاوە یان لای ڕوومەتە یان لای شەویلگە و کوێ زۆر ئیزعاجت دەکا؟ زۆر سپاس. وەڵا دکتۆر گیان ڕاستیەکەی پێش چاوم ڕوومەتم زۆر هاتۆتە خوار و ئاگەم لێیە دابەزیوە لەگەڵ سەر چاومە پێستی سەر چاوم زۆر بە تایبەتی ئیزعاجی کردووم هەستەکەم هات سەر چاوم قورس بووە. ڕاستە ئەو حاڵەتەی ئەم چیەتی بەڵێ ئێستا ئەوەی کە ئاوا ئەیبینین وەکو هەر وەکو بینین سێرەکەین ڕاستە پێستی پێڵوی سەرەوەی چاوی زیایی هەیە و پێڵوی خوارەوەی چاوی ئەم بەستەرە زۆر نووساوە بە ئێسقانەکەی وای لکردووە کە چەوریەکانی ئێرەی دەربکەوێت و هەندێک جار داکەوتنی برۆکە ئەبێتە هۆی کە پێڵوی چاوەکەی سەرەوە زیا بکات. هۆکار چیە دکتۆر بۆ لە بۆ ئێستا خەڵک تووشی ئەمە ئەبێ هەر تەمەنە یاخود نەخێ کەش و هەوا خواردنە ئەمانە؟ هەمووی تەبعەن هەمووی هۆکارە بۆ نە هۆکاری بۆ ماوەی دەوری هەیە هۆکاری تەمەن دەوری هەیە هۆکاری ببورە دکتۆر گیان خەفەت دەورە بینی لەوە؟ بەڵێ هۆکاری هیلاکی ئیشکردن سترێس ئەمانە هەمووی تەئسیر ئەکاتە سەر خانەکانی پێست و وا ئەکا کە ئەو پێستە کۆلاجینەکانی کەم بێتەوە و پێستە شۆڕ بێتەوە لەو حاڵتانەیە ئێمە لەوە نێ نەشتەرگەری بۆ بکەین نەشتەرگەریەکان بۆ نمونە نەشتەرگەری بەرزکردنەوەی برۆ و نەشتەرگەری پێڵوی سەر و پێڵوی خوارەوەی چاو و هەنێ جار لە دەموچاوە بۆ نمونە پێستی ئەمانە شۆڕە بێتەوە بە تەنیا پێستەکە شۆڕ نابێتەوە هەنێ جار ماسولکەشی لەگەڵا شۆڕە بێتەوە ئێمە لەو کاتەیە ڕاکێشانی ماسولکەی بۆکەین بە نەشتەرگەری گشتی. نەشتەرگەری گشتی باشە دکتۆر لەم حاڵەتەی ئەمە بۆ نمونە بەڵێ ئێستا باس ئەوە ترسا ئەوانەی پێڵوی چاو بە نەشتەرگەری بە بەنجی مەوزوعیش ئەکرێ. بەس ئەگەر ڕاکێشانی دەموچاوەکە و مل و ئەمانە. بە گشتی ئەمەوێ بزانم دەمچاوم گۆڕانکاری تێکەوێ؟ بەڵا زۆر حەزم لێیە ڕاستەکەی. گۆڕانکاری تێکەوێت تۆ کاتێک کە برۆکەو داکەوتبێ بەرزی کەیتەوە کە پێڵۆکە پێستی زیایە بێ یاخود چەوری زیایە بێ ئەوانە لابەی یان پێڵوی خوارەوە تونی ئەکەیتەوە پێستە زیایەکە لابەی ئەوانە ئەکید لە دوایە فەرقەکات. دکتۆر پرسیارێکم بۆ دروست بوو. ئەم خانمە کە باسەکە تازە هەر فەیسەکەش لەبەر دەستمانایە ئەم فەیسە کاتێک کە ئێمە تۆ ڕاکێشانی بۆ ئەکەین مدەی چەند ئەمێنێتەوە یان کاتەکەی ویستم ببورە منیش ئەو پرسیارە بکەم بەس باش بوو تۆ پرسیارەکە پرسیارێکی زۆر جوانە ڕاکێشانی دەموچاو تەنیا ڕاکێشانی پێستەکە نییە ڕاکێشانی ماسولکەکەی ژێرەوەیەتی چونکە ئەو ماسولکەیە شلە بێتەوە وا ئەکا کە ئەمانە و دەربکەوێت وا ئەکا کە ئەم ماسولکەی مل دەربکەوێت. ئینجا ڕاکێشانی ماسولکەکە ئێمە پێستەکە ئەکەینەوە و ماسولکەکە هەمووی بە تەقەڵ تون ئەکەینەوە کە بەرزی ئەکەینەوە ئەو کاتە پێستەکە زیایە بێ لە لای گوێچکەکەوە ئەو پێستە زیایە ئەبڕین ئەمە تقریبا 5 بۆ 10 ساڵ بڕەکات یعنی لە دوای 10 ساڵ تەمەن لەوە چێت تۆزێ شۆڕ بێتەوە لە دواییە بەڵام ناگاتەوە ئەو ئاستی کە پێشتر هەیبوو. نەبوونی کۆلاجین ئەوەندە گرنگە؟ لە چیەوە دروست دەبێت ئەم کۆلاجینە بۆ نمونە ئەوانەی ڕیازە ئەکەن سێرەکەی پاش ماوەیەک کە واز لە تەمرینیشە هێنێ هەر دووبارە دەموچاوی دائەکەوێت. بەڵێ خۆی بە تەنیا ناڵم پێستەکە نییە ماسولکەشی لەگەڵە ئێمە ماسولکەکە بێ تونکەینەوە دوایەوە. ئەو شتانە بکەین کە بۆ کۆلاجینی پێست باشە. بەڵێ کۆلاجین بە پێی تەمەن تێکەشکێ و جوان خۆی دروست ناکاتەوە و خۆی ڕێک ناخاتەوە. هەنێ ئامێر و دەرزی و ئەمانە هەیە کە بۆ کۆلاجینی پێست باشە و لەگەڵیشا حەتا کرێمات و شتیش. ئەها ویستم لەسەر ئەوەش قسە بکەم دکتۆر ئەم خانمە تخوا هەر حەزم کرد پرسیارێکت لێ بکەم هیچ کات هەبووە کرێم بەکار بێنی کرێمی شەو و ڕۆژ ئەمە مادەی کۆلاجینی تیایە چوزانم ئەم پارێزراوی تیایە هیچ کاتێ هەبووە بەکاری بێنی؟ بەڵێ کرێم زۆر جار کرێم بەکار هێناوە لە جیاتی ئەوەی بڵێن دەمچاوم با بڵێن بۆ نموونە بڵێن تۆزێ سپیەکە یان تونێکاتەوە یان با بڵێن پەڵەوشە لابا بە عەکسەوە تێکی یاوە من ئەمەوێت دکتۆر گیان ببورە بزانی چ دەرمانێکە کە شێوەی دەمچاوت تێک نادا تۆ ئەتەوێت جوانکاریەکی بەس بە کرێم بۆی بکەی شتێک ئاوا بکەی کە تۆزی دەمچاو ساف بێ یان بڵێ پەڵەیە یان ژیتکەیە شتێک لابە کەچی بە عەکسەوە ئەو تێکیە بەس چ دەرمانێ باش. خۆی ڕاستی ئەوە ئەویان دەکەێتە بەشی پسپۆڕی پێستەوە و ئەوان زیاتر لەو بوارە شارەزان ئێمە وەکو ڕاکێشان نەشتەرگەرەکانیان بۆ کەین و هەنێ دەرزی و حتا جیهاز هەیە ونە جیهازی radio frequency RF microneedling ئەمانە واکە کە کۆلاجینەکان خۆیان تونکەنەوە و لەگەڵیشا هەنێ mesofiller و پلازما و ئەمانەش ئەکرێت لەگەڵ derma pen ا ئەمانەش ئێمەش و پسپۆڕانی پێستش ئەتوانن بیکەین بەڵام کە ئەکەوێتە سەرەوەی کە بەس کرێمات بەکاربێنێ ئەویان زیاتر پسپۆڕی پێست دیاریەکات و ئەو کرێمانەی بۆ نووسین کە بۆ نمونە هانی کۆلاجینەکان ئەیەن و بۆ نمونە ئەم باسی پەڵەو ئەوەی کرد ئەو کرێمانەی بۆ نووسین کە بۆ دژە پەڵە بەکاریەت یعنی ئەمە باڵانسێک دروستەکە بەڵێ بەڵام کرێمات وەکو تەوان وەکو نەشتەرگەری و وەکو ئەو دەرزی و جیهازانی کە بەکاریە کارەکەی زۆر سەریع نییە، کارەکەی خاوترە و بێ بەردەوامییەکی زیاتری هەبێت. بە تەئکید. کاتە دکتۆر لێرە حەزەکەم شتێک بڵێم پێت خۆشم کەیسە بەرینەوە بۆ عیادەکەی بەڕێزت و لەوێ هەندێک کاری بۆ بکەی مادەم خۆش حەزی پێیە. دکتۆر گیان ڕاستیەکەی من سپاست دەکەم ئەگەر ئەوەم بۆ بکەی من ڕاستیەکەی سەر چاوم وەک پێم وتی زۆر دابەزیوە قورسایی ئاگەم لێ قورسایی کەوتوەتە سەر چاوم بڵێم ناها خەریکە وردە وردە تەواو چاوم دابەزی. دکتۆر عیادەکەت لە کوێیە؟ من هەر ویستم لێرەوە. لە تەلاری شاد لە جادەی برایم پاشا. ئیشەڵا ئەچینەوە بۆ ئەوێ. ویستم ئەوە قسەیەکی بیر خستمەوە نەشتەرگەری پێڵوی چاو بە تەنیا بۆ جوانکاری نییە وەکو خانمە باس کرد زۆر جار کەسەکە پێی ناڕەحەتە بێ و پێڵوی پێڵۆکە وا ئەیاتە بەسەر چاوێک کە تەئسیر لە بینینی ئەکا قورسایەک بۆ سەر چاوی دروست ئەکا بەتەئکید ئا منیش ئێستا وام یاتۆ. دەستت خۆش بێ یاخوا یەعنی ئەتوانی تەواو یەعنی بکەم چاوم گۆڕانکاری بکەم زۆر سوپاست دەکەم. بەڵام هیچ نەشتەرگەریەک گرنتی لە سایەسەی نییە من دایم ئەڵێم نەشتەرگەری وەکو شۆفێری کردن وایە شۆفێریکی باشەکەی بەس لە حادیسە ناگەڕێیتەوە جاری وا هەیە. ڕاستەوە کەوتۆتە سەر کەیسەکە خۆ بڕیارەیە. من سوپاسی تۆ ئەکەم دکتۆر گیان دەست و چاو خۆش بێ زۆر سوپاس خاتوون گیان سوپاس دەکەم خۆشحاڵ بووم خۆشحاڵ من شەروا سوپاستان دەکەم زۆر سوپاس سوپاستان دەکەم بەس تاقە بوو سوپاس دەست خۆش بێ. دکتۆر خانمان نەبینم حەزیان پێیە. ئەو بوێریەش خۆشە لە تاکە ببینرە بەڕاستی هەست بکات بەوەی کە لە دەموچاوی خۆیان چ شتێک ڕوویاوە کە نیگەرانی ئەکامە لایەنە دەروونیە باشەکەی تیادێ تۆ توانی لە ڕووی دەروونیەوە ئەمە زیاتر متمانە بەخۆبوونت بۆ دروست بێ بەڵام هەمیشە دەڵێن من خۆم هەمیشە ئەڵێم کە شتێک مەکە ئەوەندە زەق بێ ئەوەندە ناشرین بێ دواتر خەڵک گاڵتەت پێ بکا یان خۆشت لە ناخی خۆتا بڕوات بەوە نەبێ. نەک ئێوە ئەو پسپۆڕانەی نەشتەرگەری جوانکاریش کە بەڕاستی خوێندویانە بۆ بوارە هەمان بۆچونیان هەیە و لە کتێبەکانیشمان هەمان بۆچون باس کراوە ئەی نەشتەرگەری جوانکاری نە بۆ چاولێکەریە نە بۆ تێگانی شکڵی دەموچاوە بۆ پێویستیاتە. و لەگەڵ پێویستیاتەکە هەنێ جوانکاریش هەیە ئەتوانرێ بکرێ و کەسەکە دڵی خۆشترە بێ و پێی مرتاحترە بێ بەڵام ئەگەر هەموو شتێک زیادەڕۆیی تیا بکەی تەبعەن خراپە. من هەمیشە واڵێم خۆشەویستان هەرگیز زیادەڕۆیی مەکەن لە هیچ شتێکان کە ئەتەوێ بیکەیت ئیدی جوانکاری یان هەر شتێکی دیکەیە بۆ ئەوەی بە تەندروستی بمێنیتەوانێ بە جوانتریش بمێنیتەوە تۆ شتێکی ئەگەر ناسک بکەی بەسیت بکەی دڵنیا بە زۆر جوانتر دەرەکەوی وەک لەوەی کە ئەها زیادە ڕۆیی بکەی دکتۆر لایەنێکی خراپیم پێ بڵیت بۆ نەشتەرگەری. هەروەکو باسمان کە زیادەڕۆی لە نەشتەرگەری جوانکاریە تەبعەن ئەوە شتێکی خراپە و زۆر جار ماکەکانی نەشتەرگەری جوانکاری ڕوئەیا ئەوانە شەر خراپە ماکەکان ینی بریتە لە فەشەل هێنانی نەشتەرگەرێکە بەهۆی هەوکردنەوە بێ بەهۆی باش چاک نەبوونەوەی کەسەکەوە بێت و زۆر جار کەسەکە ناڕەحەتی ببەوەی کە نەشتەرگەرەکە ئەو جوانیە دەرنەچووە کە خۆی ویستوێتی ئەمانش هەمووی ماکی نەشتەرگەریە تەبان ڕوئیا لە هەموو نەشتەرگەریەکە و ئێمە پێش ئەوە نەشتەرگەری بکەین لەمە فۆرمی تایبەتیمان هەیە ئەین بە چارەخوازەکە هەموو لایەنە باشی و خراپەکانی نەشتەرگەری تیا و ئەیخوێنێتەوە و ئیمزای لەسەر ئەکات و تێئەگات و بۆی ڕوون ئەکەینەوە. زۆر بە وردی حەزەکەم قسە لەسەر ئەمەیان بکەین هاوڵاتی ئەبینم با حەزەکەم بچمە لای ئەم خانمێکە سڵاو لێبێت چۆنی؟ سڵاو لێبێ باشە تەندروستی چۆنە؟ دەکەم بژی ماسکی کردووە. وەڵایی ها کەشەکەی خۆڵبارینە. خۆڵبارینە؟ منیش ماسکم بەدەستەوەیە بۆ. ئاخر دکتۆریشم بینی بەدەستیەوە منیش تەندروستیم زۆر باش نییە. ئەم کاتەت باش. پزیشکم لەگەڵە دکتۆر کاردانە پزیشکی پسپۆڕە لە بواری نەشتەرگەری جوانکاریە جا تۆش وەکو خانمێک حەزەکەم ئەگەر هەر پرسیارێکت هەیە لە بەڕێزیانی بکەی لە بابەتی جوانکاری بەس پێشەوەی بچیتە لای ئەو پرسیارەکەی لێ بکەمەوە ئەو پرسیارت لێ بکەم حەزت بە بابەتی جوانکاری هەیە؟ وەکو خۆم بەڵێ. باشە. چونکە هەنێک کەس هەیە پێویستی بە جوانکاریە. حەز دەکەی لە چ ڕوویەک بۆ نمونە؟ بۆ نمونە ئێستا من با باسی خۆم بکەم. باشە. باشە خۆم برۆیەکم لە برۆیەک بەرزترە. تێگەی؟ با من سەیری کەم دکتۆر دوایش تۆ سەیری کە. ئێستا دەرناکەوێت چونکە میکیاژم کردووە. لەبەر ئەوە پێویستەکە یەعنی جوانکاری بۆ بکرێت. بەڵێ. باشە هەنێک کەسێ ئەڵێن نا پێویست ناکا یان بۆ نمونە ئەڵێن ئێستا گەر تۆ جوانکاری بکەی سبەی ئەو موادەی کە تۆ بەکاری ئەهێنیت کێ ناڵێ نەخۆشیت بۆ دروست ئەبێ پێستت تێکئەچێ. تێگەی لێم ئیتر تۆزێک لەوە ئەترسم بۆیە هەتا ئێستا نەم کردووە. باشە کەواتە ئەمە سوتفەیەکی باشە دکتۆر کاردان ئەتوانێ وەڵامی ئەمەت باتەوە ئینجا ئەگە هەر ڕووشی تێ بکەی هەرچەنە ماسکیشت کردووە ئەگە هەر ڕووشی تێ بکەی کێشە نییە ڕووشی تێ بکەی بزانین ئەوەی کە باسی کات وایە یاخود دکتۆر بەخێر بێی خۆشحاڵم سپاس دەکەم سپاس بژی. خۆش بێ چیان پێ وتوی؟ برۆیەکم لە برۆیەک بەرزترە باشە. هەنێ جا وتومە ئەبێ بچم چاکی بکەم باشە وتویانە موادەکە خراپە بەکاری مەهێنە ئیتر لەوە تۆزێک من زۆر زۆر دوودڵم عنی پێویستیشم پێیەتی کە بیکەم. خۆی ڕاستی هیچ ئینسانێک کە لە ناوەڕاستە ئەیکەی بە دوو بەشەوە لایەکی لە لایەکی تر لە ساسە لەوە ناچێت بەڵێ بەڵام ئەگەر بگاتە ئەوەی کە فەرقەکە زۆر بێت و خەڵک هەستی پێ بکە لەو کاتە ئێمە ئەتوانین چارەسەری بکەین. زۆر کەس ئەڵێ کە موادەکە بۆ نمونە تۆ بۆتۆکسێک ئەکەی فیلەرێک ئەکەی دوای ساڵێک دوای شەش مانگ ئەمانە ئەبێ دووبارە بچی بیکەیتەوە گەر بێت و نەیکەی ئەم جەلیە یاخود ئەو شتێک کە کردوتە لە شوێنە کۆ ئەبێتەوە عنی لێت ئەکا بە نەخۆشی ئەمە وایە؟ نا تقریبا زۆر وا نییە بەڵام ئێمە لە هەموو شتێکا وەکو چۆن سیارە خراپی هەیە و باشی هەیە لە موادی جوانکاریشا طبعا موادی باش هەیە و موادی خراپ هەیە طبعا ئەمە چێتە بابەتێکی ترەوە کە وەزارەتی تەندروستی و quality control نابێ ڕێگە بە مادە خراپەکان بێن بێنە ئەم وڵاتەوە. بەڵام بەگشتی ئێمە ئەو موادانە بەکارێنین کە ستیکەری سەحەی هەیە و ڕێگە پێدراوە لەلایەن وەزارەتی سەحەوە و هەمووی ستیکەری تایبەتی پێوەیە ئەو مادانە باشە بۆچی چونکە لەلایەن quality control ەوە بڵین پێداچوونەوەی پیاکراوە و موافقەتی راوەتێت ئەم مادانە باشە مەسەلی بۆتۆکس کە بەکاری ئەهێنین تەبان بۆتۆکس بۆ ماوەیەکی کاتیە یعنی ئەوانی کە یەکەم جارێکن سێمان بۆ چوارمان بڕەکات ئەوانی کە دووبارەیەکەنەوە جاریوە تا شەژمانیش بڕەکات ئیتر وای لێ چارەخوازەکە لە ساڵێکا دوو جارە بێ دووبارەی کاتەوە باشە بۆچی چونکە بۆتۆکس ئەو ماسولکەیە لە ئیش ئەخات و ئەو چەوریانە ناهێڵ ئەو چرچیانە ناهێڵێ بەڵام کاتێک کە موادەکە نامێنێ لەو ماسولکەیە چرچەکان هەمدیس دروستە بنەوە بەڵام بۆ بە قسەیەکی باو کە ئەوترێ چرچەکە زیا ئەکا بەس خۆی زیا ناکا ئەمە ڕاهاتنی چاوە کە کاتێک بابەتێکی تەندروستی نیە قسەیەکی تەندروستانە زۆر زۆر تا ئێستا هیچ بەحسێکی عیلمی لەسەر نییە کە بڵێ چرچەکە زیا ئەبێ لە دوای بۆتۆکس بەس کە چاو ڕایە بەوەی کە پێستەکە بە سافی ئەبینی و چرچەکان کەمترە لە دوایە ئەگەر ئەو موادە بەکارنێنیت وەکو خۆی لێتەوە ئەزانی زیاتر چرچ بووەتەوە. ڕاستە چونکە مدەیەکە ها تۆ نەجوڵاوە. تۆ لە کاتی ئەو مدەیەشا ئیتر بەرەو تەمەنی زیاتر ئەڕۆی هەر لەوانەیە خۆت already چرچی دروست بێ بەڵام موادەکە وا ناکە کە چرچی زیاد بێ لە دوای. دکتۆر باسی ئەمان کرد لەم حاڵەتەی ئەمە ئایا پێویستە یاخود نەخێر هیچ؟ هەست بە جیاوازێکی زۆر کەم ئەکرێ بە تایبەتی لەم خانمانەیە جاروان کە وێنە ئەگرن زۆر هەستی پێکەن ئەڵن ئەڵێ دکتۆر ئاوە زۆر دیار نییە لە وێنەکەیە کە ناگرم دایمە دیارە. وەڵایی ببورە دکتۆر قسەش ئەکەیت کە من ڕووبەڕوو کە خەڵک ئەمبینێ ئەڵێ ئەو برۆیەت لەو برۆیە بەرزترە. یعنی پێش ئەوەی کە مکیاجیش کەم زۆر جار زۆر زۆر خەریکی هەبم زۆر کەمە زۆر یعنی دوانمان شایەتین کە زۆر کەمە بەڵام بەڵام ئەتوانرێ بۆ نمونە بۆتۆکس بۆ ئەم ماسولکانی ئێرە بکرێ ئەمانە کە لە ئیش ئەکرێ طبعا ئەم لایەن بەڵێ ئەوانم ئەیەوێ چونکە برۆم کەوتووە چاوم یعنی پێ بچوک بۆتەوە. ئێمە لەو حاڵەتە بۆتۆکس بۆ ئەم ماسولکەی ژێر برۆکە ئەکەین بۆچی ئەم ماسولکەی لە ئیشەخین کە ئەم ماسولکەی لە ئیشەخین ماسولکەی سەر برۆکە یەک تۆز ڕاکێشێ ئەمە وەکو چۆن دوو کەس پەتیان بە دەستەوەیە تۆ تێ ڕایکێشی منەمەوێ ڕایکێشم کامان لاوازتر بێ ئەوی تریان ڕایکێشێ ئەجا ئەم برۆیەش لە بینی ئەم دوو ماسولکەیە ماسولکەی سەر و ماسولکەی خوارەوە کە ئێمە ماسولکەی خوارەوە لاوازەکەین ماسولکەکەی سەر یەک تۆز بەرزیەکاتەوە بەوە برۆکە توانرێ ڕێک بکرێتەوە. دکتۆر ئەم پێویستە بەس با بێت بەسەر چاو بۆتۆکسێکی ئێری بۆ بکەم یەک تۆز بەرزەبێتەوە شتێکی تر ئەستا من لێوم باشە خوارەوەی ئەڵێ فیلەر کراوە بەڵام سەرەوەی پێویستیەتی ینی حەزم لێ ئەمیش بکەم بەس هەستەکەم پێویست نەکا خوارەوەی بکرێ بەس بەس لەگەڵەوە شەلانێ ئەڵێن گەر سەرەوە بکەی بۆ هەیە دەستکاری خوارەوەش بکرێت. دکتۆر لەم حاڵەتەی ئەمان چۆنە؟ ئێمە قیاسێکمان هەیە لە نەشتەرگەری جوانکاریە جاری وا هەیە لەسەر لا سێریەکەین و خەتێکمان هەیە بە ئینگلیزی پێوترێ Riddle line ئەم Riddle line ە ئەبێ لێوی سەرەوە ملیمێک پێش لێوی خوارەوە بێ و لێوی خوارەوە ملیمێک پێش چەناگە بێ واتە خەتێکی خوار دروستەکە جا ئێمە لەو حاڵتانە سێری چارەخوازەکە ئەکەین بزانین ئایا دابەشبوونی شێوەی لێوی بەو شێوەیە ئەگەر بەو شێوەیە نەبێ ئەو کاتە بە فیلەر تۆزێ ڕێککاری تیا ئەکەین. بەڵام تخوا دکتۆر ویستم لەسەرەوە بۆی بیرم نەچێتەوانێ کاتێک ئێمە فیلەرەکەین بۆچی پاش ماوەیەک من ئەبینم لە ناو خانمانیان لە ناو social media یان لە دەریشەوە بەڕاستی ئەبینی لێوەکە خوار بووە ئەمە هۆکارەکەی چیان زۆر زۆری کردووەیان نەگونجاوە لەگەڵ پێستیا بێتەوە چزانم. طبعا مەسایلی فیلەریش ئەویش بابەتێکی قوڵە و یعنی شت زۆر هەڵەگرێ بۆ نمونە تۆ ئەو موادی کە بەکاری ئێنی فیلەر چونکە فیلەر هەیە لە ئەنواع ئەشکال وڵاتەوە یەتە ئەم وڵاتە و موادەکەی بێ و فیلەرانە زیاتر بەکاربێنی کە براندە ناودارەکانن و لە quality نوعی هایلرۆنیکەکەی بڵین دڵنیایت و ستیکەری سەحی وەرگرتووە. ئێمە ئەو فیلەرانە کاتێک کە بەکارێنین مەشاکیلیان تەمان کەمترە و موادی هایلرۆنیکەکەش بە بۆندێک بێکەوە لکێنراوە جاری وایە فیلەرەکەت ئەڕوات بەس ئەو بۆندانە ئەمێننەوە. بەڵام ئەو شەریکانی کە باشن وا دروستیان کردووە کە هیچ پاشماوەیەک دروست نەکات و فیلەر باشە کە بۆچی ئێستا موادی hyaluronic acid زۆر بەکارێنرێ چونکە لە ماوەی نۆمان بۆ ساڵێکە ئەو موادە لە لەشا ئەتوێتەوە بە ئەنزیمێک کە لە لەشی خۆمانایە ناوی hyaluronidase ە ئەجا ئەم ئەنزیمە لە کەسێکی شەو بۆ کەسێکی تر جیاوازە یانێ هەیە ئەڵێ دکتۆر من فیلەرەکەم زۆر زوو ئەڕوات جاری وایە ئەو ئەنزیمە لە لەشیا زۆرترە هەیە کەمتر یانی بەو شێوەیە. دکتۆر گیان ئیشەڵا ئەگەرم خانمە پێت خۆشە بێ لە بەشی دووەمی بەرنامەکە لەگەڵمانا بی. ئەدی زۆر باشە بەسەر چاو بەخێر بێ. زۆر سپاس دەکەم ئەم خانمە لە بەشی دووەمی بەرنامەکە لەگەڵمانا بێ زۆر باشە بزانین لە عیادەکەی دکتۆر چی بۆ ئەکرێت. و دواتریش ئەتبینینەوە ئێستا هاوکارانیشم هەر لەگەڵ تا بن ژمارە تەلەفۆن شتت لێ وەرەگرن و ئیشەڵا قساکەینەوە زۆر باشە زۆر سپاس خۆشحاڵ بووم چاوەکەم سپاس. بێگومان پیاوانیش بێبەش نین من حەزەکەم کۆمەڵە کەسیشم بینی لێرە حەزەکەم لەگەڵ مامەیەش قسە بکەم. سڵاو لێ بێ مامە گیان چۆنی؟ سڵاو سەرچاوە بەخێر تەندروستی چۆنە؟ وەڵا خوای گەورە ڕەحم بە هەموومان کە. دکتۆر کاردانم لەگەڵایە بەخێر بێ کاک پزیشک لە بواری نەشتەرگەری جوانکاریە من بزانم ئەمەوێ ڕای بەڕێزت وەربگرم حەزەکەی من ئاوا تۆزێک لەگەڵت دانیشم ئەمە ڕای بەڕێزت وەربگرم لەسەرەوەی کە تا چەند لەگەڵ نەشتەرگەری جوانکاریای؟ من لەگەڵیان نیم. هۆکارەکەی؟ هیچ کەسێ ناتوانێت دەست لە ئیشی خوا خوای گەورە عەبدی کە دروست کرد خۆ چۆنی دروست کرد بێ و عەبدەی تێ بێ شکر بێ بەو بارەکە خوایەتی پێ باشە خوای گەورە عەبد دروستەکە ڕاستە جوانی بەدەست خوایە جوانی ڕێک و پێکی ئینسانە ئینسان کە ڕێک و پێک بێ هەموو جوانیەکی تیایە بێگومان وایە. ئینسان کە دەم و لەوزی هەبوو هەموو جوانی ڕێک و پێکی تیایە بەڵام هەندێک جار ئێستا دنیا پزیشکیش بەرەو پێش خەڵک حەزەکا زیاتر دەموچاوی جوانتر بێ زەعیفتر بێ یانی لەوانەیە ئەمە دەستکاری کاری خوا بێ بەڵام. یعنی ئیترەوە خەڵکی ئێستا ئاوا. زۆری ئافرەتەکان ئەوانە حەز لەو بەزمە دەکەن. ئەگەر خێزانت هەبێ حەزەکەی من خێزانم نییە و سێ خوشکی وەک تۆ بەخێوەکەمە تا ئێستا. خوا لێت نەسێنێ. هیچ کاتێ نەشتەرگەری جوانکاریان کردووە؟ هیچیان نەیان کردووە. ڕێگەیان پێ نای یان؟ نا دەست لە ئیشی خوا نایەن. خوای گەورە حەزیان لێ نییە چونکە خوای گەورە کە عەبدێکی دروست کرد چۆنی دروست کرد هەر عەبد هەر وا ئەبێ. ڕاستە. ئیتر ئەوەش دەستکاری کردن لە ئیشی خوا شتێکی جوان نییە بەلای ئێمە بەس ئەی کە ئێستا کچانی ئێستا هەموو دەستگەیەکیان ناوە لوتیان هەیە خەریکی جوانکاری. ڕاستە ئەم ڕایەشمان هەیە. ئەکید تەوان کاک حاج گیان باشی سپاسەکەم مەمنونم ئە نە نە لەم وەڵا بیان چیە ئەم ڕایە زۆر جوانە ئەمە هەر ئەو ڕایەیە کە ئێمە ئەڵێین ئەگەر یەکێک پێویستی نەبێ پێویست ناکا هیچ بکە بەس ئەگەر یەکێک بۆ نمونە بووبێ بە حاڵەتێک کە لانی دەرونی پێی خراپ بێت و ببێ بە شتێک کە پێویستی پێی بێ و ببێتە هۆی ئەوەی کە بۆ نمونە یەکێک پێڵوی چاوی زیایە بۆتە هۆی ئەوەی کە چاوی قورسە بێ بینینی باش نابێ ئەوانە لەو حاڵتانە پێویستە بیکە یعنی ئەو قسەی مامە منیش لەگەڵ دێم. دەست خۆش. چاوم قورسە بەس ناتوانم دەستێکی خوا بم. ئەگەر ئەگەر دیم کە کردی ناجع نەبوو. تووشی ناڕەحەتی بوو. هەتا خۆسە من خۆم پێم ئەڵێن جوانکاریکە نایکەم. خوای گەورە دروستی کردم ئاوای دروست کردم قەناعەتم بۆ بەشەکە خوایەتی پێ. ئەگەر ئینسانیش کاتێ بزانێ زۆر ئیزعاجی ئەکات و تەئسیر لە بینینی ئەکا ئەو کاتە ئەتوانێ بیکا و تەسەور ناکەم ئەو کاتە دینیش ڕێگر بێ لەو شتانە. بێگومان زۆر زۆر سپاس دەکەم ئیشەڵا تەندروست باش بن یاڕەبی زۆر سپاس دکتۆر گیان دەست خۆش بێت زۆر سپاس. عەفو داینیشە. ئەم ڕانەشمان هەیە هەندێک لە پیاوەکان حەز ناکەن ینی پێی وایە دەستکاری کردنی ئیشی خوا بێگومان بێگومان منیشە لەگەڵەوەیان تۆ خی گەورە خۆی ئاوا بۆ دەموچاوە جوانەوە تۆی هێناوەتە دنیا بێگومان حەزەکەین دەستکاری نەکرێت و بە هیچ شێوەیەک دەستکاری کاری خوانەکەین بەڵام تۆ سێرەکەی کەسێک کە بینی سنتەری لوتی دەموچاو سنتەر یعنی ئەلێرە لوتە سنتەری دەموچوی ئێمەش لوتمانە سەرەکی لوتێکی گەورە هەیە زۆر normal ە ئەمە چاک. زۆر ڕاستە ئێمە ناڵم هەروەکو پێشتر باسمان کرد ئەم شتە بەپێی پێویستی ئەکرێت ئینجا پێویستیەکان ئایا هەر لە ڕووی چاکاری بێ یانێ هەیە ئەوەی کە نەشتەرگەری لوتیشیەکە هەناسیشی لەگەڵا خراپە تۆ ئەوەشی بۆ باشەکەی و لایەنێکی دەرونیشی باشەکەی کە بۆ نمونە متمانە بەخۆ بوون بۆ نمونە هەیە زۆر بیری لێکات و زۆر خەفەتی پێخوا لانی دەرونی خراپەکات یعنی ئەم حاڵتانشمان هەیە و هەیە بۆ نمونە مشکلی کۆمەڵایەتیشی هەیە بەو بۆنەیەوە. یانی بۆ نمونە ئێمە خۆی بەڵێ عەفو ئێمە ئافرەتمان هەیە کە سنی باش گەشەی نەکردووە و بە بۆنەی ئەمە وا ئەکا کە کار لە لە پرۆسی زەواجی بکە یان ئەم شتانە ئێمە لەو حاڵتانە ئەبێت جوانکاری و چاکاری بۆ بکەین ئەمە بۆ باشترکردنی لایەنی کۆمەڵایەتی کەسەکە. خەڵکە بینم ئێمە لە شوێنێکین خۆشەویستان کە ناو بازاری سلێمانیە خانمان لەم شوێنە زۆر هەیە سڵاو لێ بێم کاتەوە باش چۆنی دایگیان باشی تەندروستی چۆنە یاخوا باش بی بەرنامەی چارەناسە لە کەناڵی زووم دکتۆر کاردانم لەگەڵایە پزیشک و پسپۆر لە بواری نەشتەرگەری جوانکاریدا حەزەکەم وەکو خانمێک ئەگەر یەک تۆز ئاوا بۆستی سپاست دەکەم حەزەکەم وەکو خانمە بزانم حەزت لە بابەتە جوانکاریەکان هەیە؟ نەوەڵا وەکو جوانکاری حەزم لێت نییە بەڵام من چاوم ئەلێرەیا شتێکی لێ دەرچووە ئەگەر بتوانم ئەتوانم دکتۆر گیان سەیرێکی بکەی باشی دکتۆر گیان سپاس مەمنون خۆش بێ یاخوا ئەو زیادەیە لە چاوم هەیە بەڵام نازانم. لە کەیەوە دروست بووە؟ وەڵی دەمێکەوە تقریب شش حەوت ساڵە دروست بووە. شش حەوت ساڵە. بەڵێ. هەر ئەو دانەیەشە؟ ئەوەیە بەڵام هەست دەکەم شتێکی تر ئەلێرەیە دەرچوو هەر گۆشتی زیادەیە. بەڵێ بەڵێ. ئەنجا نازانمەوە بە ڕەئی تۆ چی بکەم؟ ئەوەنی کە ئاوا دیارە ئێمە حاڵەتێکمان هەیە پێی ئەوترێ milia و چەورییە کۆ ئەبێتەوە لە ژێر پێستەکە ئەو حاڵتەی بۆ دروستەکە ئەو ئاساییە هەر بە بنجێکی مەوزوعی لا ئەبرێت و چەورەکەی ناوی دەرێنرێت. ئەم چەوری ئەم وەکو خاڵێک وایە لێرە مەبەستت ئەوەیە دکتۆر ئەمە ئەمە لە چیەوە دروست دەبێ؟ جاری وا هەیە هۆکارەکە بۆ ماوەییە یعنی عایلەییە بەڵێ. خۆی ناتوانێت هیچ دەستکارێکی کە هەربێ بە نەشتەرگەری ئەو نەشتەرگەریە کەمەی تۆ بەڕێز خۆی ئەوەی کە ئێمەش ئەیکەین ئەتوانرێ لە ماڵەوە کەسێک بیکا بەڵام ئەبێت تۆزێ شارەزایی هەبێت بەس تۆزێ زەحمەتە تۆ بتانی. دەرزیەک بێنیت و ئاوا پێ چاودیانی زۆر ئاسان نییە. بۆیە بەڵێ ئێمە ئێمە لە کلینیکەکانە بە دەرزی تاقیمێکین و شوێنەکە تاقیمەکەین و بەنجی ئەەکەین ئازاری نابێت و ئەم ئیسراحەت پاڵەکەوێ ینی ئاسانترە وەک لەوەی کە خۆی خەریکی ئەوە بێ حەزەکەی بیکەیت. یانی بە نەشتەرگەری ئەیکەی یان؟ هەر بەنجێکی مەوزوعیەکەین و جاری وا هەیە بە دەرزیەک ئەو چەورە درێنین و جاری وا ئەگەر ئەوەش دەرنێ ئێمە کەویمان لایە لە عیادە بە کەوێکە سەرەکەی ئەسوتێنین و چەورەکە دەرێنین. هەر ئەوانە یانی هەڵی نادڕێ؟ نا نا هەڵی نادڕێ. ئینشاڵڵا تەقەڵ و شتی تێ ناکەوێ. ئینشاڵڵا بەس نازانم عیادە و. بەسەر چاو من ئەگەر هەر یادۆشتەکەی پێ بڵێ دکتۆر گیان ئەو بازام تەلەفۆنەکەشە هەر جا ڕاست لێیان بەڵێ بەتەمای قەستەرەم. ئۆی سەلامەتی ئینشاڵڵا. سپاستەکەم بژیت. ئەوە هەواڵم مەپرسن. زۆر باشە. زۆر سپاس. دکتۆر گیان هەر هینەکەی پێ بڵێ شوێنەکەی خۆت. کلینیکی ئاڤۆیە لە تەلاری شاد جادەی برایم پاشا بەسەر چاو کاتە کاتی هاتی لە خزمەتا بم. ئەتوانی لە هاوکارانم دوایی عنوانەکەی وەربگریت و سەردانی بکەیت کلینیک ڕقمی کلینیکەکەش لای هاوکارانم هەیە توانی وەری بگری هیوادارم تەندروستیت باش بێ بەس ویستم یەک پرسیاری تر لێ بکەم کچت هەیە؟ بەڵێ ئەو کچمە لەگەڵمە. ئەی گیان خوانەی بڕێ تەندروست باش بێ ئیشەڵا. حەزەکەی ڕۆژە لە ڕۆژان ئەگەر پێویست بکات نەشتەرگەری جوانکاری بکە لەگەڵ ئەوەیت؟ وەڵا کچم زۆرە حتا نازانم ئەوەش ڕەئی خۆیان ئەزانن ئەرە وەڵای تر ئەگەر پێویست بکا ئەی بۆ قەیچەکە. ئەی ئەگەر پێویست نەکات لەگەڵی ئەوەیت هەر لەبەر چاولێکەری بچێ ئەمە بکە؟ نا. هەرگیز. لەگەڵ ئەوەیا نیم لەبەر چاولێکەری ئەوە بکا. بەڵێ. ڕێنمایی تۆ چییە وەکو دایکێک بۆ دایکان بۆ گەنجەکانمان؟ ناڵە چاولێکەری نەکەن ئەگەر زۆر زۆر زەرور نەبێ بۆ ئەو جوانکاریە بکەن پێویست ناکا ئەو دەموچاوە جوانە خوای گەورە پێی یاوی بۆچی ئەگەر زەرور نەبێ بیکەی ئێستا ئەوەی من زەرورە چەند ساڵە کچەکانم پێمەڵێن هەر وتومە بەخوا نایەرم دەستکاری بکەم ڕاستە. بەڵام ئەڵێن چوشمەتە لای دکتۆر وتویانە زیادەکا. بیکەی باشترە. دکتۆر زیاکە؟ جاری وا هەیە گەورەترە بێ ڕاستە وایە. ئەی دابەش یەعنی بۆ نمونە لقی لێ بێتەوە چی پێ ئەڵێن؟ لقی لێ نابێتەوە بەڵام جارێ چەندانەیەکی تریش دروست ئەبێ. هۆکار بۆ؟ ناڵم زۆر جار بۆ ماوەییە. بەڵێ ئەوەی چەورەکە بۆ ماوەییە. بەڵێ. ئیشەڵا تەندروست باش بی. خۆشحاڵ بووم کە بینیمی. سپاس دەکەم چاوەکەم. چاوەکەم بەڕێزی. دکتۆر گیان با هەر بەردەوام بی. دکتۆر گیان کۆمەڵە خەڵکمان بینی هەریەکە پرسیاری جیاوازە. جا پرسیارەکەی منیش ئەم جارە ئەمەیانە. نەشتەرگەری ورگ کێشەیەکی گەورەی دروست کردووە دەکرێت لە خۆمانەوە هەر نەشتەرگەریکە من وەختی خۆی کەیسێک هەبوو خانمێک بوو بەڕاستی بەهۆی ئەوەی کە هاوسەرەکەی پێیوتە بوو تۆ ئەبێت نەشتەرگەری ورگت بکەی لە بەرەوەی مناڵت بۆ خەتی ورگت بۆ دروست بووە ئەبێت تۆ بیکەی ئەمە نیگەرانی لای خانمەکە دروست کردبوو لای ئەو کەسانەش دروست کردبوو کە پسپۆڕن لەگەڵ یا هاوکاریانە کرد لەم حاڵەتەیا دەبێت چی بکەین و بۆچی ئێستا نەشتەرگەری ورگ لە کوردستاندا بە حاڵەتێکی negative باسەکرێت واتە باش باس ناکرێت. ڕاستی ئەمە بابەتێکی زۆر قوڵە و ئێمە یەکێک لەو شتانەی کە نابێت نەشتەرگەری بۆ کەسەکە بکەین ئەوەیە کە کەسێکی تر زەخت بێ لەسەر ئەوەی کە بیکات لەو حاڵتانەیە ئێمە پێی ئەڵین کە بۆ ناکەین و حتا لەگەڵ هاوسەرەکە یاخو partner ەکە قسە ئەەکەین کە نابێ بە هیچ شێوەیە ئەو زەختی لەسەرەکە و ئەیانێرنە لای ڕاوێژی دەرونی یعنی نەک پزیشکی دەرونی ئەوانەی کە لە لای پزیشکی دەرونی ئیشەکەن بەڵێ توێژەری کۆمەڵایەتی بۆ ئەوەی کە قسەیان لەگەڵا بکەن و چونکە ئەگەر کەسێک بەڕاستی لەگەڵ کەسێکی ترا بێ نابێ زەختی لێ بکە بڵێ من لەبەر ئەو نقطەیە لەگەڵ تۆیا ئەبم ئەگەر ئەو شتە و جوان نەبێ من لەگەڵتان نابم ئەوە لایەنێکی دەرونی زۆر خراپ بۆ کەسەکە دروستەکە و ئێمە لەو حاڵتانەیە نەشتەرگەری بۆ ناکەین ئللا ئەگەر کەسەکە خۆی بیەوێت. خانمەکە یان پیاوەکە؟ خانمەکە خۆی بیەوێت بۆ نمونە یان ئەگەر پیاوێک نەشتەرگەری بکە نابێت لەژێر تەسیری خێزانەکە ینی بۆ هەردوو لا ڕاستە ئەم قسەیە. نەشتەرگەری جوانکاری ورگ زۆر شتی تر هەڵەگرێ بۆ نمونە حتا ڕاکێشانی چەورەکان هەڵەگرێ چکە زۆر جا لەگەڵ نەشتەرگەری جوانکاری ورگە تۆ دەرهێنانی چەوریش ئەەکەی و هەنێ چارەخواز ئەیەوێ چەورەکە دابنێتەوە لە بەعزە شوێنێکیا کە چەوری پێویستی تیا نییە ئەم حاڵ ئەم نەشتەرگەریانە هەمووی بەیەکەوە ئەکرێ بەڵام ئەم نەشتەرگەریانە بۆ ئەمە خەتریاتی زۆرتیانی بڵێن کێشەی زیاتر دروست دەکات. نەخۆشی دڵ شەکرە زەخت ئەمانەش هەمووی کاریگەری لەسەر ئەمە دروست دەکات؟ ئەکید هەموو ئەوانە کاریگەری لەسەر هەموو نەشتەرگەریەک دروستەکە و بۆ ئەم نەشتەرگەریانە ئەمانە بە نەشتەرگەری گەورە حسابەکرێن و یەکێک لەو حاڵتانەی کە ڕوو ئەیات کەم ڕوو ئەیات بەڵام حاڵەتێکی زۆر نەخوازراوە چونکە مرد ئەبێتە هۆی مردنی کەسەکە ئەویش بۆ نە جەڵدەی سیە کە بە هۆی ئەوەی کە ئەو چەوریانە ئەچنە ناو بۆری خوێنەکانەوە و ئەڕۆن بەرەو سیەکان و زۆر جار ئەچێتەوە بەرەو دڵ و لێ ئەکا بە جەڵدە. ئەم حاڵتانە ڕوویە حاڵتی دەوالی ڕوئەیا بۆ بۆ نێوی کە زۆر لەسەر جێگایە ئەمێنێتەوە یاخود چەوریە چێتە ناو مل لە خوێنەکان لە قاچە ئێمە بڵین DVT پێڵین و pulmonary embolism ی پێڵین لە ئینگلیزیا. ئەجا ئەم بۆ ئەم نەشتەرگەریانە یەکەم ئەبێت لەلایەن پسپۆری نەشتەرگەری جوانکاریەوە بکرێ و پسپۆرەکانی تر لەگەڵ ڕێزمە هەڵنەسن بۆ ئیشە. و دووەمیان ئەبێ کەسەکە بەڕاستی پێویستی بۆ نەشتەرگەریە هەبێ و دکتۆر و پزیشکی نەشتەرگەری جوانکارەکە هەڵی سەنگاندبێ کە ئەمە پێویستیەتی بۆچی؟ چونکە زۆر جار ئێمە کەسەکە بەس چوری زیایی هەیە و پێستی هیچ شۆڕبوونەوەیەکی نییە لەو حاڵتە بەس چورێکە لا ئەبین و هەندێک کەس پێویستی بەوە هەیە کە چورەکەی لە بەعزە شوێنێکا بۆ دابنرێتەوە چونکە چوری پێویست لەو شوێنانیان نییە بۆی دائەنینەوە هەندێک کەس نە چوریەکانی هەمووی مەزبوتە بەڵام پێستی ورگی شۆڕ بۆتەوە جاری وایە بە بۆی مناڵبوونەوە ماسولکەی ورگی کشاوە ئێمە لەو کاتە ماسولکەی ورگی بۆ توونەکەینەوە پێستە زیادەکە ئەبڕین و پێویستی بە چوری دەرهێنان و دانانەوە نییە بەڵام ئەم نەشتەرگەریانە بۆ هەر کەسێک جیاوازەوە هەر یەکە و پێویستە بەپێی ئەوەی کە پێویستێتی نەشتەرگەرێکی بۆ بکرێ و چەند ڕێنمایەکیش هەیە بۆ پێش نەشتەرگەرێکە فحوصات هەیە ئەبێ بکرێ ئەو کەسانی کە بۆ نمونە وەکو باس کرد شەکرە و شتیان هەیە ئەبێ شەکرەی کۆنترۆڵ بێ بۆی برین چاک بوونەوەکەی باش بێت ئەبێ زەختی کۆنترۆڵ بێ بۆی لە کاتی نەشتەرگەرەکە کێشەی بۆ دروست نەکات و لە دوای نەشتەرگەرەکەش چەند ڕێنماییەک هەیە بۆ نەگۆرەوی طبیب بەستێ و ئێمە زۆر جار دەرزی ژێر پێستی بۆ بەکارئێنین ئەوەی کە بۆی تووشی ئەو حاڵتە نەخوازراوانە نەبێ و کەسەکە ئەبێ هاتوچۆیەکی باش بکات و سۆندەی بۆ دائەنێین و ئەبێ ڕێنمای پزیشکەکان بە مەزبووتی بە جێبەجێ کا بۆی تووشی حاڵەتی نەخوازراو نەبێ. خۆشەویستان هیوادارم هەمیشە دەڵێم کە لەژێر ڕێنمایی پزیشکا بن لە خۆتەوە هیچ شتێ مەکە لەژێر کاریگەری هیچ کەسێکی دیکە تۆ بڕیار لەسەر تەندروستی ژیانی خۆت مەیە چونکە دواجار ئەمە تۆی کە لە ژیاندا ئەگەری مان و نەمانت هەیە بۆیە ئەوە بکە کە پزیشک پێتەڵێ پشکنینەکان بکە بە پێی ڕێنمایەکەی پزیشک لە خۆتەوە مەچۆ پشکنین بکەیت لەسەر حسابی هاوڕێکەت مەچۆ چۆن نەشتەرگەری جوانکاری بکە ئیدی هەر نەشتەرگەریەکە ورگە دەموچاوە هەرچیەکە ڕێنمایی پزیشکەکە وەربگرە ئەو کاتە بڕیار بە ئەگەر ئەو وتی نەخێر تۆ پێویستت بە ڕێنما پێویستت بە نەشتەرگەری نییە کەواتە مەیکە لەبەرەوەی هاوڕێکەت کردوێتی تۆ بیکە لەبەرەوەی دراوسێکەت کردوێتی تۆ بیکەیت نەخێر خۆتت خۆش بێ هەمیشە ئەڵێم خۆتت خۆش بێت ئەوە لە پێش هەموو شتێکە من سپاسی دکتۆر کاردان ئەکەم بەڕاستی ماندووم کردی دکتۆر گیان سپاس دەکەم دەچینە بەشی دووەمی بەرنامەکە وەک هەمیشە دەڵێم پزیشکەکان دەینە لای هاوڵاتیان لە نزیکەوانێ لەسەر ئەو تەوەری کە بە هەڵی دەبژێرین لە بارودۆخی تەندروستیانە پرسین و خۆشیان هەر پرسیارێکیان هەبێت وەڵام وەردەگرنەوە. ئێوەش بۆ بەشی دووەمی بەرنامەکە لەگەڵم بمێننەوانێ بزانین ئەو کەیسانەی کە ئەمڕۆ بینیمان چیان بۆ دەکرێت و دواتریش دەرئەنجامەکەی ببینن. دووبارە سڵاو خۆشحاڵم لەگەڵتانا بینەوانێک لە بەشی دووەمی بەرنامەکە ئەمەوەتان بەبیر خەمەوە لەگەڵ دکتۆر کاردانە پێکەوە بەڕێکەوتین و چوونە شوێنە گشتیەکان یاخود بازاڕ لەوێ کۆمەڵە خەڵکمان دوان و بینیمانن بەڵام دوو کەیسمان هەبوو کە بڕیار بوو ئەم دوو کەیسە بێنەوە ناو عیادەکەی دکتۆر و لێرە ئەو جوانکاری کە ئەوان پێویستیان بوو بۆیان بکات ئەچمەوە لای دکتۆر و ئەچینە لای ئەو دوو کەیسە و بەردەوامی بە بەرنامەکە ئەین بزانین دکتۆر چیان بۆ کات و بڕیارەکەی چی ئەبێ دکتۆریان دووبارە سڵاو چاوەکەم سپاس دەکەم ئەمڕۆش ماندووتەکەی دکتۆر سپاس. کەیسەکان هاتوونەتەوە باشە هەر ئەو ڕۆژە خۆت بینیتن ئەمە ئەمانەوێت بزانین ئەمڕۆ بڕیاری چیت داوە بۆ ئەوان و پشکنینەکان چیمان پێ ئەڵێن و ئەتوێت چیان بۆ بکەیت و دوایش دەرئەنجامەکەی باشە. تەبعەن ئێمە پێشتر لە ناو بازاڕ هەر ئاوا بە سەرپێی هاکەزایی بینیمانن، ئێستا ئەمڕۆ لەوانەیە هەنێ پرسیاری تریان لێ بکەم و هەنێ فەحسیان بۆ بکەم یانی بزانم بزەبت چیان پێویستە و تەوەقوعاتەکانیان چییە و ئیشەڵا بزانین ئەگەینە دەرەنجامێک و بە سەرچاو چی پێویستە وازانم ئەمڕۆ خاتوون هەر هیچ جۆرە مکیاجێکیشی نەکردووە لەوانەیە ئەمە بۆ تۆش ئاسانتر بێ. ئاسانترە و باشترە. وانییە؟ جا خاتون گیان ئەگەر مایکەکە بگریت بە دەستەوانێ حەزەکەم بزانم خۆت چیت هەیە ئەتەوێت چی پێ بڵێیتەوانێ بە دکتۆر فەرموو. وەڵایی یەکەم جار زۆر سپاسی دکتۆرەکەم زۆر سپاس من دەمچاوم بەڕاستی وابزانم بە بۆنەی تەمەنەوە یان با بڵام شتێک دەمچاوم زۆر دابەزیوە بە تایبەتی سەرچاوم و ڕوومەتم وتم بزانم دکتۆریان چیمان بۆکە ئەگەر ئەرک نەبێ. بەڵام ئەو ڕۆژەش پێی وتی. بەڵێ. بەڵێ. ئێمە دوو حاڵەتمان هەیە، ئەو ئیشانەی کە لەناو کلینیکا ئەتوانین بیکەین و ئەو ئیشانەی کە بە نەشتەرگەری ئەکرێت لە دەرەوەی کلینیک لەناو نەخۆشخانەکانە. ئینجا بۆ ئەوەی کە لەناو کلینیکا ئەیکەین بۆتۆکسی بۆ ئەکەین بۆ لای چاوەکان بۆ ئەوەی کە تۆزێ ئەو چرچیانەی ئەملاولای چاوی تۆزێ کەم بێتەوە هەروەها برۆکەی بەرز بێتەوە. ئەمە واکا کە تۆزێ قورسایی لەسەر چاوی کەمەکاتەوە و بزانین فیلەریشی بۆ کەین بۆ لێوی چونکە دوێنێش وەکو ئازان باسی کرد کە تۆزێ حەزی لەوە بوو بەڵام بازە شتێکی تری هەیە بە نەشتەرگەری چاکەکرێ وەکو پێڵوی سەرەوە و پێڵوی خوارەوە و هەروە ڕاکێشانی دەموچاو ئەوە ئیشەڵا لە داهاتووە بەرنامەی بۆ دانین کە بە نەشتەرگەری و مەوعیدی بۆ ڕێکەخەین کە بتوانین بۆی بکەین. دکتۆر گیان خۆشەویستان ئەوەم بیر نەچێ دکتۆر بێ بەرامبەر بۆ ئەم دوو کەیسەمان ئەمڕۆ لەگەڵمانا بوو کەواتە وەکو کردێ وەکو دیاریەک بۆ ئەم دوو هاوڵاتیەی ئێمە پێشکەشی هەردووکیانی ئەکا دکتۆر گیان سوپاست دەکەم ئەگەر زۆر سوپاسی دکتۆر گیانەکەم ئەرکی کێشا دەست و چاوی زۆر زۆر خۆش بێ زۆر سوپاسیەکەم. لە خزمەتانم بەسەر چاو. خاتوون گیان ئەگەر تۆش قسەیەکمان بۆ بکەی بزانین ئەوەی تۆ چی بوو؟ سەرەتا سڵاوتان لێبێت ئەم ڕۆژەش باستم کرد دوێنێ باشە وتم برۆم فەرقی هەیە باشە ئیتر دکتۆر وتی بەسەرچاو من وەرە بۆ کلینک و جوانکاریت بۆ ئەکەم سپاسی یەکەم دووبارە و هەروەها فیلەری لێویشم پێویستە. دەست خۆش بێت دکتۆر گیان سێرێکیانەکەی تو دەست پێ بکەین کاتە خۆشەویستان ئەچینە لای ئەوەی کە دکتۆر وتی یا پزیشکەکەمان وتیت کە فیلەریان بۆ کات ئەوانە بزانین دواتریش دەرەنجامەکەی چۆن بێت. پێشە لە پێشا ئێمە هینەکەین مارکینی لاتەنیشتەکان و مارکینی لێویەکەین مارکینی لاتەنیشتەکان دەست پێەکەین بۆی کە بۆتۆکسەکە بە خواروخێچی دەرنەچێت. خۆشەویستان بەرەو کۆتایی بەرنامەکە ڕۆین بەڵام پێشەوەی کۆتایی بە بەرنامەکە بێنم دەچمەوە لای پزیشکەکەمان دواتریش دەچینەوە لای ئەو کەیسە ئەوەی گرنگە لێرەدا ئەمەوێت بۆتان ڕوون بکەمەوە ئەوەیە کە لانی باشی جوانکاری ئەوەیە کە تۆ لە ڕووی دەروونیەوە بێگومان متمانە بەخۆبوونێکی زیاترت بۆ دروست دەبێت، لایەنە خراپەکەشی ئەوەیە کە تۆ لەژێر کاریگەری کەسێکی ترا هەستیت جوانکاری بۆ خودی خۆت بکەیت، بێگومان ئەمە کاریگەریەکەی خراپ دەرئەچێت لەبەرئەوەی ئەمە خودی خۆت نەبووە کە ویستوێتی، بۆیە هەمیشە دەڵێم کە خودی خۆتانتان خۆش بێت بۆ ئەوەی بە تەندروستێکی باشتر بمێننەوانێ و ئەچمەوە لای پزیشکەکەمان دکتۆر گیان بەڕاستی ماندوومان کردی. سپاست دەکەم. من پێم باشە بێت کە خۆت دەرئەنجامی ئەم بەرنامەیە ئەو دوو کەیسەی کە لات بوو چیت بۆ کردن و بۆچی ئەمەشت هەڵبژارد بۆیان؟ لە ڕاستیا ئێمە باسمان کرد ئەو ئیشانەی کە لە ئەتوانین لە کلینیکا بیکەین و ئەو ئیشانەی کە پێویستی بە نەشتەرگەری هەیە بۆ ئەم خانمە بەڕێزە یەکەمیان هەنێ نەشتەرگەری پێویست بوو ئەوە لە کاتێکی ترە مەوعیدی بۆ دانین بۆ نەشتەرگەرەکان بەڵام ئەوانەی کە لە کلینیکا توانیمان بیکەین بۆتۆکس بوو بۆ لاتەنیشتەکانی چاوی بۆی ئەو چرچیانەی نەمێنێ و تۆزێ برۆی بەرز بێتەوە و ئەو قورساییە لەسەر چاوی نەهێڵێ. و هەروەها فیلەری لێوی بوو کە خۆی حەزی لێی بوو و توانیمان بۆی بکەین ئیتر هیوادارم بە دڵی بووبێ. لە خانمی دووەمیشا ئەو کێشەی ئەوەی هەبوو کە برۆیەکیان نزمترە بە هەمان شێوە هەر بۆتۆکسمان بۆ کرد بۆی بەرز بێتەوە و وتی ناڕێکیەک هەیە لە بینی لێوی سەرەوە و خوارەوەیە کە لێوی خوارەوەی پڕتر بوو بەس لێوی سەروی بەو شێوەیە نەبوو فیلەرمان بەکارهێنا بۆ لێوی سەرەوەی ئەویش هیوادارم بەدڵی بێ. هەر حەزەکەم خۆشیان قسەیەک بکەن فەرموون چیتان هەیە بۆ بەرنامەکەش و بۆ دکتۆریش بەڕاستی. بەڕاستی یاخوا لەشی یان ساغ بێ دەستان خۆش بێ یاخوا خۆشحاڵ بووین زۆر سوپاسی دکتۆر گیان ئەکەم. سپاس بەخێر بێن. زۆر زۆر ئیشەکەی جوان بوو زۆر بە دڵم بوو. زۆر سپاستان ئەکەم. مەمنونیم سپاسی ئەکەم یاخوا لەشی ساغ بێ. زۆر سپاس. پیرۆزتان بێ. خاتوون گیان تۆش ئەگەر شتێکمان پێ بڵێی. دەستتان خۆش بێ بۆ بەرنامەکە دەستی دکتۆریش خۆش بێ لەشی ساغ بێ. زۆر سپاس بۆ ئێوە. هیلاکمان کردی. نا بەعەکسەوە هیوادارم بە دڵتان بووبێ. بۆ ڕێنمایەکانیش سپاست ئەکەم. نا لە خزمەتتاندام هیوادارم بە دڵتان بێ. دکتۆر گیان چیت هەیە بۆ بەرنامەکەی ئێمە؟ دووبارە دەستان خۆش بێ و بەرنامەیەکی زۆر زانست و بەپێز و یانی ئەکیدم سوودیە بێ ئیشەڵا بۆ خەڵک و جیاوازە بەرنامەیەکی جیاوازە و و مەیدانی و ڕاستەوخۆ لەگەڵ چارەخوازە ئەوە شتێکی زۆر خۆشە. ڕاستە خۆشەویستان بێگومان ئەوەی کە گرنگە بیڵێم متمانە بوون بە خودی خۆت زۆر زۆر گرنگە لە پێش هەموو شتێکەوەیە خۆتانتان خۆش بوێت ئەو جوانکاریەش کە ئەیکەی من دڵنیام لەوەی کە تۆ بۆ ئەوەی زیاتر متمانەت بە خۆت بێ حەزەکەی زیاتر و بە شێوازێکی جوانتر بچیتە نێو کۆمەڵگەوە بەڵام ئەوەشت لە یاد نەچێ ئەو جوانیەی کە هەتە ئەو جوانیە سروشتیەی کە هەتە زۆر جوانترە لەوەی کە ئێمە هەندێک جار لە ڕێگەی نەشتەرگەرییەوانێ لەوانەیە خۆمان تێک بەین، بۆیە هەمیشە دەڵێم لە ژێر ڕێنمایی پزیشکا بمێنەوە. ئەو پزیشکەی کە ئەو ڕێنمایە ئەیا بە تۆ دڵنیابە لەوەی کە ئەو مەبەستەکەی ئەوەیە کە تۆ بە جوانتر و بە باشتر بمێنیتەوانێ. هەندێک جار ئەبینین لەم لا لەو لا ئەبیستین کە چارەکخواز ڕێنمایەکی پزیشکەکە وەرناگرێ هەر ئەڵێ ئەبێ تۆ نەشتەرگەریەکەم بۆ بکەی دڵنیابە ئەمە کاریگەری خراپی دەبێت لەسەر تەندروستی تۆ. هەمووتانم خۆشەوێت. سوپاسی تەواوی ئەو ستافە بەڕێزاکەم کە لە پشتی کامێرەوە لەگەڵ ئێمەن. سوپاس بۆ دکتۆر کاردان ئەحمەد نەجار کە پزیشک و پسپۆری نەشتەرگەری جوانکاری بوو لەم بەرنامەیە لەگەڵمانا بوو. سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون. تا بەرنامەیەکی تر و شوێنێکی تر لەگەڵتان ئابێنمەوە. خواتان لەگەڵ و لە ئارامیدا بەجێتان دێڵم. سوپاس دکتۆر گیان.